کەم خاتووە شواق ئەم کاتت باش بۆچی ناتوانرێت ڕێژەی یاسایی بۆ دانیشتنی پەرلەمانی عێراق تەواو بکرێت. بەڵێ زۆر سوپاس لە جنابەت سەڵاو لە بینەرانی خۆشەویست. بە حەقەت هەندێک فراکسیۆن ئامادە نابن بە حکمی ئەوەی کە ئەوان قەناعەتیان بەوەیە کە ڕێگەی یاسایی خۆی نەتیجەی هەبێت نەکو دانیشتنەکانی پەرلەمان، چونکە بەپێی یاسای هەڵبژاردنی عێراق بۆ ساڵی 2010 هەیئەیەکی دادوەری تشکیل دەکرێت و ئەو سکاڵانەیە پێشکەشی ئەو هەیئەی دادوەری دەکرێت و ئینجارش ئەو هەیئەی دادوەری وەڵامی سکاڵاکان دەداتەوە و لە ڕێگەی کۆمسیۆنیش ئەو کاتە ڕوون دەبێتەوە. دانیشتنی پەرلەمان بەڕاستی تەنها بۆ گفتوگۆیە، ئەگینا هیچ ئەنجامێکی حەقیقی لەسەر ئەرزی واقعی نابێت، چونکە باشە خاتووە شواق ئەو فراکسیۆنانە کێن کە ئامادە نابن لە دانیشتنەکەدا؟ وەکو ئەمانژەم پێکرد ئەو فراکسیۆنانە کە باوەڕیان بەوەیە کە ڕێگەی یاسایی ئەوەیە کە سکاڵاکان لە ڕێگەی هەیئەی هەڵبژاردن زۆرن، یعنی خۆی یەک فراکسیۆن نییە ئەوەی کە ئامادە نابێت. بەڕاستی چونکە ئێمە ئەزموی نەکو 4 ساڵی رابردوو، تەنها ئەتوانم بڵێم ئەزموی 8 ساڵی رابردوو، دەتوانم بڵێم دانیشتنەکانی پەرلەمان تەنها گفتوگۆیە و بۆ شەقامی عێراقی، یعنی تەنها ئیعلامە. ئەگینا ئێمە دەمانەوەی هەنگاوێکی فعلی لەسەر ئەرزی واقع ملموس ببێت، ئەمەش لە ڕێگەی دادگا دەبێت، لە ڕێگەی هەیئەی دادوەری هەڵبژاردن دەبێت، نەکو تەنها دانیشتن و گفتوگۆ. هەر کەسێکش بەڵگەی بدەسە ئەعتیادیە دەتوانێت پێشکەشی ئەو هەیئەی دادوەری هەڵبژاردن بکات و ئەو کاتە نەتیجەیەکی مەلموسی واقعی دەستکەوین، نەکو دانیشتن و گفتوگۆ بۆ شەقامی عێراقی و هیچ نەتیجەی نابێت. باشە، هەوڵ هەیە ئێستاش لەگەڵ دابێت کە بتوانن دانیشتنێکی پەرلەمان ڕێک بخرێت و ڕێژەی یاسایی تەواو بکرێت. پێتان وایە دەتوانرێت ڕێژەی یاسایی تەواو بکرێت؟ نەخێر، من چونکە بە بۆچوونی شەخسی خۆم ئەوەی کە باوەری بەوەیە کە عیلاجی ئەو پرۆسی لە ڕێگەی دادگا زیاترن لەوەی کە باوەریان بە دانیشتنی پەرلەمان یەکلایی ببێتەوە. بۆیە تەنانەتش دێنێ من پێم سەیرە هەندێک کەس دەڵێن ئێمە دەمانەوەی شەفافیەت هەبێت لەو نەتیجەی هەڵبژاردن، بەڵام خودی خۆیان دوێنێ وا بڵاویان کرد کە نزیکەی 162 ئەندام ئامادەی هۆڵی پەرلەمان، کەچی خۆی نزیکەی 154 ئەندام پەرلەمان. بۆیە من دەڵێم ئەوەی کە منەی شەفافیەت دەکات دەبێت لە ڕێگەی یاسا بێت تەقدیمی ئەو دەلیلانە کە لەسەر چی تەزویریان خروقات کراوە و دادگایەک لای بکاتەوە ئەو کاتە. باش، پەرلەمان دەتوانێت چی بکات لەم بارەیەوە؟ پەرلەمان طبعاً تا 31 هەموو دەسەڵاتی ئەوەی کە دەستور پێداوە چی لە چاودێری حکومەت و چی لە تەشریعکردنی یاسا دەتوانێت، چونکە دەسەڵاتێکی کاملی مطلقی هەیە، ئەتوانێت میوانداری کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن بکات، ئەتوانێت لێپرسینەوەیان لەگەڵ بکات، ئەتوانێت متمانەشیان لێیان بسەنێتەوە. ئەوە هەمووی دەتوانێت و هەروەهاش مەسەلەی ئیسباتکردنی تەزویر یان خروقات ئەوە لە ڕێگەی پێشکەشکردنی بەڵگە بۆ هەیئەی دادوەری هەڵبژاردن کە بە پێی یاسای هەڵبژاردنی عێراق بۆ ساڵی 2018 ئاماژەی پێکراوە. دەتوانێت هەر دەستکاریەکی ئەنجامەکانی هەڵبژاردن یاخود هەڵبژاردن هەڵبوەشێنێتەوە؟ وەکو پەرلەمان نەخێر ئەو دەسەڵاتی پێ نەدراوە، بەڵام با شتێکی تر باسکەین ئێمە. دوو خاڵ گرنگ هەیە. یەکەم خاڵ ئەوان چونکە یعنی تەفسیراتی یاسایی ڕێگەیان پێ نادات کە نەتیجەی هەڵبژاردن ئەلغا بکەن، بۆیە ئیستە پێناییان بردووە بۆ پلانی بی، دەڵێن ئێمە نامانەوەی هەموو ئەنجامی هەڵبژاردن هەڵبشێتەوە، تەنها دەنگەکانی دەرەوە لەگەڵ ئاوارەکان. ئەوان دەڵێن تەزویرەکان لە دەنگەکانی دەرەوە و دەنگەکانی ئاوارەکان کراوە. خاڵی دووهەم کە بەڕاستی زۆر گرینگە، دەبێت ئێمە تەرکیزی لەسەر بکەین، ئایا ئەو هەنگاوە بە شێوەیەکی سیاسی دەکرێت یان بە شێوەیەکی یاسایی؟ بۆ چونکە دووبارە دەڵێمەوە بە ئەزبوونی هەر ساڵی رابردوو شەرت نییە هەموو شتێک یاسایی جێبەجێ بکرێت لەسەر ئەرزی واقع، و شەرتش نییە هەموو شتێک کە یاسایی نایاساییە جێبەجێ ناکرێت. کەواتە ئایا
ولاتان كخوان خوان بريار لبروسي سياسي عراقي شو كهمو من دزانين عراق صحيك بو تصفيه كرديني بلانا كاني ولاتي اقليمي ولاتاني دورو بر آيا اوان چيان دوي او كاتش تأثيركي دبيت لسر برياري عراقي باش لوانيش او پروژه اساس كه اما ديان كردو لنا وحالي برلمان باش خاتو شوار برلمان تراكاني ديكش وكوتو دزانن دسلاتكاني برلمان چيا كواتا حولكاني اوان بوداش نشتني برلمان چيا اوان حولي چي ددن دانوي چي بكن من اماجن پيكرد يعني خودي خويا اواني كباوريان بوي كدزانن دسلاتي برلمان چيا وام موضوع على رجي داد جاي كلايب بيت وزيات الرجما ركان لويك اي انا وي دانشتني نعم بس لوي اواني دانوي دانشتن بكري ما بس لوانا نل لواني كنا اخوازن بين دانشنو اواني دانوي دانشتن بكري هولا كان اوان بوتشيا دانوي تشي بكن هولا كان او اكو اما جنب بك هولا كان اوايا كدبيت دنجي او ركانو دنجي اواني دروا الغاء بكريت او امانجي سركي اوانا هيت دانشنێکی پەرلەمان ئەگەر بێت و بکرێت کاریگەری لەسەر پرۆسەی سیاسی عراق دەبێت من وستم ئەو خاڵە ڕوونکەمەوە بەس دیارە پەیامەکەم نەگەیشت فەرموو من وتم بەپێی ئەزموونی 8 ساڵی رابردوو شەرت نیە هەموو شتێک یاسایی جێبەجێکرێت لەسەر ئەرزی واقعی سیاسی عراقی لەناو هەڵی پەرلەمان و شەرتش نیە هەموو شتێک کە نایاساییە و دوورە لە دەستوور جێبەجێ نەکرێت لەسەر ئەرزی واقع و بینیمانە ئەو هەموو خلوتقاتانە لە بەندەکانی دەستور کە دژی هەرێمی کوردستان کرا لە ماوەی رابردوو ئەمە گەورەترین بەڵگەیە لەسەر ئەوەیە کە ئەگەر خەڵقی دەستوریش ببێت شەرعانەیەکی یاسایی بۆ دەکەن بۆی جێبەجێ بکرێت بۆیە ئەگەرش ئەم جارە ئیرادەیەکی نێودەوڵەتی هەیە بۆ ئلغاکردنی نەتیجەی هەڵبژاردن بەڵێ دانیشتن دەبێت و ئەم یاسایە کە ڕۆشن و سیاساکە کە ئامادەیان کردووە دەتوانن پەسەندی کەن و ئەلغای نەتیجەی هەڵبژاردن بەڵام ئایا ئەمە دەسەڵاتی پەرلەمانە بە تەأکید نەخێر بەڵام دووبارە دەڵێمەوە ئەگەر ئیرادەیەکی نێودەوڵەتی هەبوو ئەگەر ئیرادەکی دەرەوە هەبوو لەوانەیە باز بکرێت لەسەر دەسەڵاتەکانی پەرلەمان و ئەوەی کە پێدراوە بەپێ دەستور و بەپێ یاسا باش بە حوکمی ئەوەی دوو خول ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عراق بوویت حکومەتی داهاتووی عراق چۆن دەبینیت ئایا دەتوانن لما يكي نزيك دا قورتين ها بيماني تيراب جين ريبو بيكيناني حكومات من بيموانية بزوترين كات تشكيل بكريت بحكم اوي من المنان كزور قولة استليني وان هيزة سياسي كان اللهم إلا أجر أو لأننا كنا راضين آش بكرينا ويان راضي بكرينا أو كاتا أو خريطيك چەندەها وڵات بەشداری کردووە لە دانانی بۆ حکومەتی داهاتووی عێراق ئەو کاتە جێبەجێ بکرێت بەڵام کاتەکەیشی لەوانەیە چۆزێک درێژتر دەبێت لەوەی کە بتوانین بڵێن بە زووترین کات دەستخۆش سپاس بۆ خاتووە شواغجاف ئەندامی ئەنجومەنی نوێرانی عێراق لە فراکسیۆنی پارتی کە لە سلێمانیەوە لەگەڵمان بووی سپاس سپاس